باس لەوەکەین ئەگەر کەسێک ڕاوێک بکا، ئەگەر کەسێک بۆ نموونە ئاژەڵێکی کێوی، باڵندەیەکی کێوی ڕاو بکا سزاکەی چییە بێ؟ ئەگەر دارێکی دارستانەکان ببڕێتەوە سزاکەی چییە بێ؟ بێگومان هەمیشە بە بەردەوام هەوڵەکانی بەڕێوبەرایەتی پۆلیسی دارستان لە چڕەیە بۆ ئەوەی کە بتوانن ئەم بابەتانە کاڵکەنەوە نەیهێڵن ناو کۆمەڵگایە. بەگشتی باس لە ئامارەکانی ساڵی 2021 ئەکەین لە بەڕێوبەرایەتی پۆلیسی دارستانە، با بزانین ئامارەکان چیمان پێڵێن، ئاخۆ لە چاو ساڵی 2020 دا ژمارەی ڕاوکردن، ژمارەی بڕینەوەی داری دارستانەکان کەمی کردووە یاخود نا؟ بە شێوازێکی گشتی خۆشەویستی خەڵک بۆ سروشت و ژینگە لە چ ئاستێکایە؟ ئەم بابەتانە گفتوگۆکەین لەگەڵ زۆر بەڕێز هێمن کەمەرخان کە بەڕێزیان بەڕێوبەری ڕاگەیاندنی پۆلیسی دارستانی سلێمانین، ئێستا لە ستۆدیۆ ئامادەیە. کاک هێمن سڵاو لێبێ و زۆر بەخێر بێی. سڵاو لێبێ کاک هێمن. سڵاو لە ئێوەی خۆشەویست و بەڕێز و هەروەها سڵاو لە سەرجەم بیسەران و بینەرانی خۆشەویست بامان شێ. زۆر زۆر سپاس بۆ تۆ. کاک هێمن هەمیشە بۆ بەردەوام لەگەڵ هاتنی ساڵی نوێ زۆرێک لە بەڕێوبەرایەتیەکان ئاماری ساڵی ڕابردوو بڵاوەکەنەوە، ئێوەش وەکو بەڕێوبەرایەتی پۆلیسی دارستان ئامارەکانتان چۆن بووە بۆ ساڵی 2021؟ بەڵێ ئێمە گەر باسی پارساڵ بکەین واتە 2021، دیارە لە 2021 ئێمە لە ماوەی ئەو ساڵەیە توانیومانە 889 هاوڵاتی دەستگیر بکەین، وایە باشە نەڵێین هاوڵاتی بڵێین سەرپێچیکار. دیارە 889 سەرپێچیکارە سەرپێچی جۆراوجۆریان ئەنجام داوە، بۆ نمونە جۆری سەرپێچیەکانن بەم شێوەیە بووە، 113 هاوڵاتی لەسەر ڕاوکردنی باڵندەی کێوی بووە، 14 هاوڵاتی لەسەر ڕاوکردنی ئاژەڵی کێوی بووە، 110 هاوڵاتی لەسەر ڕاوکردنی ماسی بووە، 20 هاوڵاتی لەسەر غەڵوزکردن بووە، 472 هاوڵاتی لەسەر زیادڕۆیی بووە، واتە زیاڕەوی سەر تەجاوز مڵکی گشتی، 138 هاوڵاتی لەسەر بڕینی داری دارستانەکان بووە لە کەژ و کێوەکان کە بە مەبەستی هەندێکیان وەکو زەروریەت و کە خۆ گەرمکردنەوە بەکاریان هێناوە، بەداخەوە هەندێکیان بۆ ژیرفان پڕکردن بە مەبەستی ئەوەی کە بتوانن کوورەی غەڵوز بکەن و بیفرۆشنەوە. و هەروەها 22 هاوڵاتی لەسەر کەوتنەوەی ئاگری کەژ و کێوەکان، ئەم ئاگرانەی کە لە کەژ و کێوەکان ئەکەوێتەوە ئێمە توانیومانە 22 هاوڵاتی دەستگیر بکەین سەبارەت بەوەی کە بە شێوەیەکی نایاسایی ئاگریان کردوەتەوە، ئەم ئاگرە لە کەژ و کێوەکان ئەکەوتەوە زەرەر و زیانی زۆری بەر سروشت و پوش و پاوان و کەژ و کێوەکان داوە، جگە لە تەنیا سوتانن بگرە ئاژەڵ و باڵندەکانش تیا سوتاون، بگرە تۆ ئەبینی کە ئاژەڵێکە باڵندەیەکە بێچووی هەیە بێچوەکەی بەجێ نایەڵێ لە کاتی کەوتنەوەی ئاگرەکە بە هەمان شێوە لەگەڵیا ئەسوتێ، ئەبینی باڵندەیەک بە هەمان شێوە لەسەر هێلارێ یاخود کڕ کەوتووە بە هەر شێوەیەک بێ ئەمەش تیا ئەچێ ئەسوتێ، تەنیا ئەوە نییە سوتاندنی دار و دارستانەکان و پوش و پاوانەکان یەعنی لە کاتی کەوتنەوەی ئەم ئاگرەیە کە ئەبینی هاوڵاتیەکی خۆشەویست کە گەشت و سەیرانەکە لە تەواوی 100% دڵنیابن دڵنیا نابێت لەوەی پشکۆکەی لە پاش خۆی کوژانوەتەوە، کەواتە ئەم هۆکاری سەیران و گەشتە یاخود نێرگەلە خواردن ئەمانە ئەبێتە هۆکاری سوتاندنی چەندین دۆنم لە پوش و پاوان، واتە ئێمە لەسەر ئەمە 22 هاوڵاتیمان دەستگیر کردووە ڕووبەڕووی یاسامان کردوەتەوە. لە هەمان کاتدا ئەمانەی کە ئێمە ئاماژەمان پێدا دیارە هەمووی وەسائیلیان پێ بۆ بەڕاوکردن. هەر وەکو ئێوەی خۆشەویست و بینەرانی بەڕێزش ئەزانن ئێمە بەپێی یاسا کارەکەین، یاسای ژمارە 8ی ساڵی 2008 مان هەیە، یاسای ژمارە 10ی ساڵی 2012 مان هەیە. بەپێی ئەم یاسایانە لە کاتێکا لە کەژ و کێوەکان سەرپێچیکاران دەستگیرەکەین دیارە وەسائیلیان پێ بۆ ڕاوکردن. بۆ نمونە ئێمە توانیومانە لەو ماوەیە چەکی جۆری تاپڕ 40 دانە بگرین لەگەڵ دەستی بەسەردا بگرین لەگەڵ 146 فیشەک کڵاشکۆف پێنج دانەمان دەست بەسەرا گرتووە و فیشەکی کڵاشکۆف 325 دانە، چەکی جۆری M four دوو دانە، فیشەکی M four 163 دانە، چەکی جۆری ناتۆ دوو یەک دانە، فیشەکی ناتۆ 22 دانە. و هەروەها لامان کاتە ئێمە دەستمان بەسەر بادیا گرتووە چوار دانە و ئەوانەی کە بۆ نمونە ئەو باڵندە کێویانە کە ئێمە دەستمان بەسەریانا گرتووە لە ڕاوچیانمان سەن و لەسەر پێچیکارەمان سەن جاریکە گەڕانومانەتەوە بۆ سروشت و ژینگەی خۆی ئازادمان کردووە بۆ ئەوەی بتوانن لە سروشت و ژینگەکەی خۆی ژیان بەسەر بەرێ. واروە ئاژەڵی کێوی توانیومانە 12 ئاژەڵ لە ڕاوچیەکان بسەنێن و جاریکە بیگەڕن بۆ سروشت و ژینگە و 15 ئاژەڵش ڕاو کراوە و توانیومانە بە سەدان ماسی لە تۆڕەکان بکەینەوە جاریکە بیگەڕێنەوە بۆ ناو دەریا و دەریاچەکان. ئەمە لەو کاتانەیە کە ڕاوماسی قەدەغە بووە. بێگومان هەر وەکو بەڕێزت و بینەرانش ئەزانن لە مانگی سێ یا لە پانزەی سێ ڕاوکردنی ماسی بە هەموو شێوەیەک قەدەغەیە لەبەرئەوەی لۆ کاتێ کاتی گەرادانانە. لە مانگی یانزە کاتێ ئەبینین کەڵەکان بزنەکان لە کاتی جووت بوونیانە لەو کاتە بە هەموو شێوە ڕاوکردن قەدەغەیە لە مانگی یانزە بۆ مانگی دوانزە لەم مانگەیە بە هەموو شێوەیە ڕاوکردن لە کەژ و چیوەکە خۆی لە هەموو کات و ساتەکانە قەدەغەیە بەڵام بە تایبەت ئەو مانگە تایبەتە بۆوان ئێمە گەر وەرزەکە دابەش کەین هەر دوانزە مانگەکە ڕاوی نێرەکەومان هەیە کەڵە کێویمان هەیە ڕاوی. بۆ نمونە شەوارەمان هەیە، ڕاوی سەرکانیمان هەیە، بەداخەوە چەند جاریکەش من هەر لەم کەناڵی ئێوە ئاماژەم پێدا سەرکانی ڕاوێکی زۆر قێزەونە کە سەیرەکەی هاوڵاتیەک ئەیەوێ ڕاو بکا ئەچێتە سەر ئەو کانی کەوا ئاوی هەیە ئەم باڵندەیە ئەم ئاژەڵە بێ ئاگایە لەوەی کە ئەم کانی هەڵدڕاوە سنوقێکی عیتادی تیایە لایلۆنیان تێکردووە لە باتی کانیەکە مەشروبیان تێکردووە بەو شێوەیە ڕاوەکەیەکە باشە ئێمە پێڵێن کاک ڕاوی هێمن زۆر سەرکانی. جار ئێستا لەوانەیە بینەرانیش ئەم پرسیارە بکەن بە تایبەتی زۆر کەس هەیە ئەوانەی کە خۆت ناوت ناون سەرپێچیکار بەڕاستی سەرپێچیکاریشن یانی ئەچێ یەکێ لەو ئاژەڵانە ڕاوەکا لەو چیا شاخە بەرزانە کە نە سوود لە گۆشتەکەی بینێ نە سوود لە پێسەکەی بینێ هیچ سوودێکی لێ نابینێ بەڵام تەنها بۆ ئەوە ڕاویەکە ڕەسمێکی لەگەڵ ئەگرێت و چەند کەسێکی کە لە پشتی وەستن و لە تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاوی دەکاتەوە ئەمە ئازایەتی خۆی دەرەخات بەڵام ئەمە چ یاسایەک هەیە کە ئەم کەسە ڕووبەڕووی بێتەوە بۆی کە کەسانی کە هەوڵی ئەم کارە قێزەونە نەیەن بەڕاستی. بێگومان هەر وەک ئەو پرسیارەی بەڕێزت ئاماژەت کرد ئێستا دوێنێ پێر دوێنێ بە بۆنەی ئەمەی کە بەفر لە کەژ و کێوەکان باریوە دیارە گەنجێکی خۆشەویست بەداخەوە دارێک تەمەنی سەروی سەد ساڵە ناو دارەکە خۆی تۆزێ هەڵەکۆڵدرێ ناو دارەکە زیاتر هەڵیکۆڵی و ئاگری تێکردۆتەوە ئەم دارە بە تەمانانە بە پێی یاسا بەندکردن نابێت لە شەش مانگ کەمتر بێ شەش مانگ بۆ پێنج ساڵ غرامەکەی نابێ لە 5 ملیۆن کەمتر بێ. دیارە ئەمە ئێمە وەکو لایەنی جێبەجێکار ئەم سەرپێچیکارە دەستگیرەکەین. هاتووە ئەم خۆشەویستە لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە بڵاوی کردۆتەوە. ئێمە ئێستا گشتانمان بۆ کردووە بۆ هەموو بەش و بنکەکانی خۆمان. ئەم هاوڵاتیە کێیە؟ کە ناسیمان و زانیمان چ قەزایەکە، چ بەشێکە، چ ناحیەیەکە، بە پێی ئەوەی کە خۆی لە مۆبایل و لە تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاوی کردۆتەوە، ئەمە خۆی بەڵگەیە لەسەر خۆی. ئەم کەسە غەرامەکەی لە پێنج ملیۆن دینار کەمتر نییە و سزاکەی بەند سزای بەندکردنش لە هەمان کاتا ئەیگرێتەوە. ئێمە تەنیا ئاماژە بە سزا مادییەکە نەدەین، سزای یاساییش ئەیگرێتەوە. ئەوە دادوەرە بەڕێزەکان بەندکردنەکە ئەبێ لە شەش مانگ کەمتر نەبێ. ئەبێ هەردووکی بەیەکەوە بات بۆ نموونە دیارە ئەکەوێتە سەر ئەستۆی دا بێگومان ئەکەوێتە سەر ئەستۆی دادوەرە بەڕێزەکان. ئێمە وەکوو لایەنی جێبەجێکار ئەم سەرپێچیکارە کە دەستگیری ئەکەین ڕووبەڕووی یاسا ئەکەینەوە. بەڵام لە دەسەڵاتی ئەو دادوەرە بەڕێزەیا هەیە لە شەش مانگەوە تاوەکوو پێنج ساڵ بەندکردن و غرامەکەشی لە لە پێنج ملیۆن کەمتر نەبێ لەبەرەوەی دارەکە تەمەنی هەیە چونکە ئێمە ڕێنماییمان هەیە یاسامان هەیە ئەو کەسانی بە دەستی ئەنقەست دارێکی تەمەن 50 ساڵ بەسەرەوە لق گڵاکانی لێ کاتەوە بە مەبەستی وشک بوون یاخود بیسووتێنێ بە مەبەستی لەناوچوون دیارە بەم شێوەیە ئەبێ بەند بکرێت هەم سزای مادیەکە هەم سزای یاسایەکە ئەگەر کەسێک لە ڕێگای ڕووداوێکی هاتوچۆ بۆ نموونە چەند درەختێک عەزێت بە ئەی ئەوەیان چۆنە؟ دیارە ئەمەیان هەر وەکو بەڕێز ئاماژەی پێدی دیارە ئەمە کارێکی واتە قەزا و قەدەری پێ ئەڵێن ئەمش بە هەمان شێوە سزای دارەکە ئەدا ئەبێ سزای دارەکە بدا کە شکانویەتی مەسەلەن بۆ نمونە سێ داری شکانوە ئێمە دێین هەموو دارێک ئەبێ دە دار لە باتی بڕوێنێتەوە نەمان بێ ئەبێ بە هەمان شێوە یعنی بە پێی تەمەنی دارەکە ئێمە سزاکەی لەگەڵا ئیجرا دەکەین چی لێکەین لێرە ئەم سەرپێچی کارە ئێمە ڕووبەڕووی ئەو لیژنەی خۆمانەکەینەوە کە ئەگەر ناو شار بێ نزیک بێ دیارە ئەمە باخچەکانە و هەروەها دارستان و پاوان هەروەکو بەڕێزت ئاماژەت پێدا بە هەمان شێوە لەلایەن ئەوانەوە سزا ئەدرێ سزاکەشی ئەوەیە لە شوێن دارەکە چەند دارێک لە باتی ئەڕوێنێ لەبەرەوەی ئەم جیاوازی هەیە لەگەڵ ئەوەی ئەم هاوڵاتی خۆشەویستە ساوە بەدەستی ئەنقەست دارەکەی لەناوداوە ئەمە شێوەیەکی قەزا و قەدەرە. دیارە ئێمە لەگەڵ ئەمانەیە دەستمان سووکە بێ. ئەمە کارێک نییە بە دەستی ئەنقەست کردبێتی. بەڵام هاوڵاتییە دێ بە دەستی ئەنقەست لەبەر حەز و ئارەزووەکانی خۆی ڕاوی ئاژەڵێکی کێوییەکە، ڕاوی باڵندەیەکەکە، بۆ نموونە ڕاوی کەوێکەکە یاخود ڕاوی هەر یەکێ لە باڵندەکانەکە، ئەم باڵندەی خۆی بە تەنیا لەناو ناچێ. چەند بێچوویەکی هەیە چاوەڕوانی دایکێتی کە خۆراکی پێ بگەیەنێ. کە سەیرەکەی سێ چوار بێچووی لە هێلانەکە هەیە، کاتێ بێ ئاگایە لەوەی کە ئەم هاوڵاتیە ڕاوی کردووە، ئەم بێچوانە لە هێلانەکە لەبەر نەبوونی خۆراک ڕەقەبێتەوە لەناوەچێ. باشە. واتە ئەمە یەعنی چەند جارێک ئایا ئەم هاوڵاتی ئەگەر بێت و فۆرماتێکی خۆی بکاتەوە ویژدانی ئاسوودە ئەبێ؟ یەعنی تۆ چ سوودێکت لەم باڵندەیە بینی کە ڕاوت کرد؟ باشە کەواتە کاک هێمن پێم بڵێ بۆ نموونە ئامارەکان لە ساڵی 2021 لە چاو 2020 تا کەمی کردووە یاخود نا وتە 889 هاوڵاتیمان یاخود سەرپێچی کارمان دەستگیر کردووە. هەر وەکو بەڕێزت ئاماژەت پێکرد ئێمە پارساڵ واتە 2021 889 هاوڵاتیمان دەستگیر کردبوو لەسەر ئەم جۆری سەرپێچیانە، ڕاوی ئاژەڵ و بڕینی داری دارستانەکە و غەڵوزکردن و ئاگرکەوتنەوە هەر وەکو ئاماژەمان پێدا. بەڵام ئەگەر باسی 2020 کەین 536 هاوڵاتیمان دەستگیر کردووە. سەبەبی زیادکردنەکەی چی بوو؟ دیارە ئێمە لێرە زیاتر مەجموعەیەکی وەکو ئاماژەمان پێدا زیادڕەوی 472 هاوڵاتیمان دەستگیر کردووە، زیادڕەوەکە زیاتر تەئسیری هەبوو لەبەرئەوەی ئێمە زیادڕەویەکەش کەوتووەتە ئەستۆمان دەستگیریان ئەکەین یاخود لەسەر ئەوەی کە هەر جۆرێک کە زەرەر و زیانی هەبێ بۆ سروشت و ژینگە. ئەم سروشت و ژینگەیە بە تایبەت پابەند نییە بە بەڕێزت یا بە من. ئەم سروشت و ژینگەیە پابەدە بە تاک بە تاکی کۆمەڵگا، بە سەرجەم کۆمەڵگا بۆ تەندروستیان. لە هەمان کاتدا، ببورە، یانی ئەگەر بێت و تۆ باسی ئەمە بکەی، پۆلیسی دارستان لە هەموو جیهاندا ڕاستەوخۆ سەر بە ئەنجومەنی وەزیرانە ئاسانکاری هەموو شتێکیان بۆ ئەکرێ لەبەر ئەوەی کارەکە پەیوەستە بە تاک بە تاک ئایا بەرپرس بێ یا فەقیر بێ تەندروستیان لە هەمان کات ئێمە تووشی کێشەی کۆمەڵایەتی بووینە ئێمە تەنیا لە پار ساڵە چوار ضابطمان بریندار بووە تەقەی لێکراوە لەسەر ڕاوکردنی ئاژەڵ و باڵندەکان و لەسەر ئەوەی کە ئەم کەسانەی کە لە پەنجەی دەست تێناپەڕن سەرپێچی ئەنجامەدەن ئەمانەوێ دەستگیریان کەین و ڕووبەڕووی یاسایەکەینەوە بەداخەوە هەندێکیان دێن بەرەنگاری مەفرەزەکانمان ئەبنەوە بۆ نمونە ئێمە بەس لە پار ساڵە چوار ضابطمان بریندار بوو بە تەقە. عەمیدێکمان عەمید ئاری بەڕێوەبەری پۆلیسی دارستان بریندار بوو. ڕائید کارزانمان تەقەی لێکرا بریندار بوو. چەند چەند ئەفسەری کەشی بەش و بنکەکانی دەرەوە بە هەمان شێوە بریندار بوون و لە هەمان کاتدا بیرمان نەچێ 12 کارمەندشمان بریندار بوو لەسەر ئەوەی نەیەڵن ڕاوکردن ڕاوی ماسی لەسەر ئەوەی نەیەڵن ڕاوی ئاژەڵەکان بکەن. بەداخەوە ئێمە لە هەمان کاتدا تووشی کێشەی کۆمەڵایەتیە بین، بەڵام لەبەر ئەوەی ئێمە ئەمانەوێت تەندروستی سەرجەم هاوڵاتیانی خۆشەویست بپارێزین، واتە ئەرکەکەی ئێمە ئەوەنە پیرۆزە تاک بە تاکی کۆمەڵگا ئەگرێتەوە، ئێمە ئامادەی هەموو سزایەکین، بە هەموو شێوەیە سزاکان قبوڵ ئەکەین، بەڵام سەرپێچیکارانش بە ئاسانی دەرناچن لە دەستی یاسا. ئەبێ سزای خۆیان وەربگرن. ئەبێ سزای خۆیان وەربگرن، بەڵێ. کاکە من لەگەڵ ئەوەشا کە با ئەمە خاکی خۆمان نیشتیمانی خۆمانە، لەگەڵ ئەوەیا ساڵانە گەشتیارێکی زۆر ڕوومان تێگا. بەڵێ. بە تایبەتی ئەم گەشتیارانە لەوانەیە کۆمەڵێکیان سەرپێچی بکەن، بە تایبەتی زۆریان لە سەیرانگاکان نامێننەوە کە دار و درەختێکی زۆر بەکارێنن بۆ سووتانن. ئایا ئەمانە تا چەند لێکۆڵینەوەیان لەگەڵ ئەکرێ یاخود چۆن ئەو شوێنە ئەوەی کە گەشتیارەکەی ڕووی تێکا ئەوانە بەرپرسن لەو بابەتە؟ بەڵێ هەر بۆ نمونە من ئەم ئێوارەی دەرچووم بۆ سەر ئەزمەڕ مناڵەکانم برد سەر ئەزمەڕ سەیرەکەم مەجموعەیەکی زۆری لێ بەداخەوە زۆربەیان هی جنۆب و خواروون هاتووە مێزێک داندراوە لەبەر خاتری ئەوەی کە هاوڵاتیان بتوانن سوود لەم لەم کەش و هەوایە سوود لەم سروشتە ببینن تۆ شوێنت بۆ دانراوە لەسەر ئەزمەڕ مێز و کورسی و هەموو شتێکی لێیە یانی بە کاتێک کە تۆ سوود لەم شوێنە خۆشە ئەبینی لە دوای خۆت ئەقەڵشی ئەو خۆراکەی ئەو دەبانەی کە ئەمینێتەوە ئەیکەمە ناو لایلۆنێکەوە ئەیدەمە ناو کیسێکەوە بۆی برایانی شارەوانی ئەونە زەرەرمەند نەبن. بەداخەوە من زۆربەیانم بینی ئەم برا عەرەبانە لەو شوێنە مەشتوو بوو هەرچی شتەکانی خۆیانی پاشەڕۆکانیان بەجێهێشتووە. یەعنی بەڕاستی زۆر کارێکی قێزەونە لە کاتێکا بەڕێزت گەشت و سەیرانەکەی ئێ خۆ هیچی تیا نییە لە دوای تۆ براکەت ئامۆزاکەت خزمەکەت هەر کەسێ دێ بۆیانە با سوود لەم کورسی و مێزە ببینێ کە لەوانەیە هەر خۆ بچیتەوە بەو شێوە هەر خۆ دەچیتەوە بۆ هەمان شوێن یەعنی ئەم قوتی بیرە و ئەم دەبەی ساردی و ئەم شتانە ئەیەڵیتەوە تۆ ئەزانی یەک دەبەیەکی دەبەی ئاو پەرداخێکی ئاو کە ئەمینێتەوە چەنە زەرەر و زیانی هەیە جارێ لە سروشت و ژینگە لەناو ناچێ دوو ئەگەر ئەکەوێتە ناو دەریا و دەریاچەکان ئەم ماسیە کە ئەیخوا ئەم ماسیە لە کاتێکا تۆی بەڕێز بەکاری ئەیەنی بۆ تەندروستی زەرەر و زیانی هەیە. لە کاتێکا ئێمە بین ئەو کراسەی بەر خۆمان کە مادەی لایلۆنی تیایە لە ناو دەریا و دەریاچەکان ئەیشۆرین لە کاتێکا ورد دەبێ ئەم مادەی لایلۆنە ئەو ماسی ئەیخوا زۆر زەرەر و زیانی بۆ باشە کە ئێمە هەموو ئەم گرفتانە ئەزانین ئەمانە ئەزانین کە گرفتێکە بۆ ژیانی ئێمە هەموو کاتێ ئەڵێن تیمەکان لەو شوێنانە ئامادە نابن ڕۆڵی ئێمە چیە وەکو هاوڵاتی بۆ نمونە بەڕێزت سەردانی ئەوێت کردووە لەوانەیە لەگەڵ مناڵەکانی خۆتا دانیشتبی. با ئێمە هەست بەو بەرپرسیارێتیە بکەین، هەر چاوەڕێی تیمەکان نەکەین. ئەگەر بینیمان گەشتیارێک لەو شێوازە مامەڵەی کرد، پێی تێیبگەیەنین، قەیچێکە، بڵێ ئەمە شتەکانت بکەین. بە هەمان شێوەی بەڕێز ئاماژەی پێ دەی کە من دوانسیانێک لەم لا بووم، مەجموعەیەک لە خوارەوە بوون کە دانیشتم خەریک بوون. یەک دوو جار کە دەبەکانیان فڕێدا من هەڵم گرت و کردمە تەنەکە و وتم بۆی ئینسانەکە خۆی هەست بەوە بکا بزانم ئایا هەستی پێ ئەکا ئەزانێ خۆی غەڵەتێکی هەیە. تۆ دوو جار سێ جار قەیچێکە. مادام وا ئەزانی ئەو غەڵەتی کردووە دیارە بە نیشتیمانی خۆی نازانێ ئەگەر هەیە بەداخەوە ئەوانەی خۆشمان کە نیشتیمانی خۆیەتی کە لە شوێنەکە سوودت بینی بۆ نایکەیتە لایلۆنی زبڵەکەو دواتر ئەیکەمە ئۆتۆمبیلەکەو فڕێدەمە ناو ئەو شوێنەی کە بۆم کورە وەڵا سەلەی خۆڵیشیان داناوە من سەلەی خۆڵی بە هەمان شێوە وەکو ئەم بەڕێزانە پێدا دوو جار من هەڵسام لە دوای ئەم بەڕێزانە ئەو بتڵی ساردیە یاخود ئەوی مەشروبەکە یاخود دەبەکە فڕێیدا هەڵم گرت کردمە ناوی نەکەوە زۆر بەلانەوە ئاسای بوو وتم براکەم بەبێ ئەوەی ئەو خۆشەویستە بزانێ من چیم و کێم وتم ئەبێ خۆشەویستت بۆم وڵاتە بێ کە بەڕێزت تیایی لێرە کە سوود دەمینی یانی بەڕاستی ئەمەی جەنابت ئەیکی کارێکی زۆر نایاساییە لامان کاتدا داوای لێبوردنی کرد دیارە ئەوش ئینسانێکی. ئەوەنە تێگەیشتوو بوو لە کاتێکا کە ڕێنمایەکی وەرگرت سوودی لە کارەکە بینی. ئەگەر بێت و من و تۆ هەر کەسێکمان لە ڕاست خۆمانەوە ئەم کارە بکەین، من ناڵێم تۆ بڕۆ خۆت تووشی کێشەی کۆمەڵایەتی کە و شەڕی لەگەڵا کە. ڕاستە. کاکم خەیاڵە و خواردوویەتیەوە جەوێکی هەیە لەگە جەنابتا تووشی کێشەی کۆمەڵایەتی و مەشاکل ئەبی. ڕێنماییەکی کە ئیسفادەی لێکرد خێر عەلا خێر، نەیکرد ئاگەداری یەکە ئیداری و شوێنەکە ئەکەم کە لەو سنوورە مەفرەزەکان ئەگەڕێن. با سەرپێچیکارەکە دەستگیر کەن. ئەگەر بێت و دوو کەس بەداخەوە زۆر بەداخەوە ئێمە من ئەڵێم لە کاتێکا هاوڵاتی ڕاوەکە ئەگەر غەرامەی مادیەکەی زیاد بوو یاخود سەرپێچیکی لەم جۆراکە غەرامە مادیەکەی زیاتر بوو زیاتر پابەند دەبێ کە من و تۆ لە کاتێکا ئەڕۆین لە قەراغی جادەکە لایلۆنی لایلۆنی خۆڵەکان یا زبڵەکە ئەبینین و ئەزانین کامیری شاراوە یەکسەر ئەگەر خێرایەکەمان سەرعی بوو خاوێکەینەوە لە ترسی چییە؟ لە ترسی غەرامە مادیەکەیە. ڕاستە. ئەگەر ئێمەش بێت و سزاکان زیاتر بکەین هەر هاوڵاتیکی خۆشەویست لە ئۆتۆمبیلەکەی و دەبەی ئاوەکەی فڕێدا سزای زیاد کە لەسەر هەر هاوڵاتیەک لە شوێنێک گەشت و سەیرانی کرد مەفرەزەکان لێیانە بسوڕێنەوە ئەم سەرپێچی کردووە سزایەکی توند و مادی بکەرە سەری بزانم دووبارەی کاتەوە. زۆر باشە یانی من بێگومان وەکو. زیاتر زیاتر من داواکارم ئێمە بە مراقەبە ئیش نەکەین ئەم سروشت و ژینگەیە ئەوە نایەنێ هەر هاوڵاتیەکی خۆشەویست کە بۆ گەشت و سەیران بڕۆ پۆلیسێکی بەدواوە بێ من خۆم هەست بە مەسولیەت بکەم بەڕاستی لە بیکەم. ترسی ئەوە نەبێ کە سەرپێچییەکمان بەرامبەر کە ژینگە کردووە ئێمە لەبەر ئەوەیە بۆ نمونە کە غەرامەیەکمان بۆ کرێ یان شتێک لە ترسی ئەوە بۆ نمونە ژینگەکەمان پارێزین خۆمان هەست بە بەرپرسیارێتی بکەین بەرامبەر بە پاراستنی ژینگە دەست و چاوی ئێوەش خۆش بێ ئێوە ئەرکێکی دەستان زۆر خۆش بێ پیرۆزتان لەسەر سپاس. شانە ماندوو نەبی کاک هێمن سوپاس بۆ تۆ ئومێد دەکەین لە ساڵی نوێ لەم ساڵە بە پلانێکی تۆکمەترەوە کار و چالاکیەکانتان بکەنەوە و ئامارانەش ئەمساڵ بەرە بەرە دابەزێ دووبارە سوپاس بۆ تۆ. دەستی ئێوەی خۆشەویست خۆش بێ واروا من دایمەن هەموو کاتێ وتومە کەناڵەکەی ئێوە کەناڵی ژینگەیە لەبەرئەوەی ژینگە واتە تەندروستی کە ژینگە تەندروست نەبێ مرۆڤایەتی تەندروست نابێ من دەستخۆشی لە ئێوە ئەکەم و داواکارم لە هاوڵاتیانی خۆشەویست پابەند بن بە ڕێنمایەکانەوە. بەهیواین دەستان خۆش بێت دووبارە.